ئەمڕۆ بەشێکی بەرچاو لە مامۆستایانی زانکۆی گەرمیان لە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان گرتبوونەوەیەکیان ئەنجامدا و سوربوونی خۆیان لەسەر بایکۆتکردنی دەوام ڕاگەیاند. نوێنەری مامۆستایانی زانکۆ سێ خاڵی ئاراستەی ڕای گشتی کرد. یەک، جەختکردنەوە لەسەر داواکاریەکانی پێشووی مامۆستایان و فەرمانبەران بە هەڵوەشاندنەوەی سیستمی پاشەکەوت و گەڕاندنەوەی شایستە داراییەکان. دوو، هۆشداری دەدەین دەسەڵاتدارانی هەرێم لە مەترسی باردۆخەکە کە گەیشتووەتە ئاستێک ئەگەری کاردانەوەی نەخوازراوی لێ دەکرێت. سێ، لە کاتێکدا کە حکومت سوور بێت لەسەر سەرکێشی و نادادپەروەری، ئەوە بەرپرسیارەتی گواستنەوەی کەیسەکە بۆ پەرلەمانی عێراق لە ئەستۆی ئەودا دەبێت. قوتابیانی ناوچەکانی دەرەوەی گرمیان بە مەبەستی درێژەدان بۆ دەوام گەڕاونەتەوە بۆ زانکۆکە، بەڵام لەگەڵەوەشدا ماف بە مامۆستایان دەدەن کە بایکۆتی دەوام بکەن تاو کاتێک کە حکومت مافەکانیان بۆ دەگەڕێنێتەوە. مامۆستایانی زانکۆش وەستانی پرۆسی خوێندنە زانکۆکە دەخەنە ئەستۆی حکومەتی هەرێمی کوردستان. لە شارۆچکەی دەربەنی خانەوە هاتووین، وەڵا پێمان باشە دەوام بکرێتەوە، چونکە هەر مناڵی فەقیرەکانە کە زەرەرەکان لەم بارودۆخە، مامۆستایان شەقی خۆیانە ڕاستی کە ئاوا بایکۆت بکەن و دەوام نەکەن، ئەوانش داوای مافی خۆیانەکەن. حکومەت بێ باکە، ئەوە نە مامۆستایە و نە خوێندکارە. ئێمە هەردوو لە پێمان خۆشەکە بین دەوامی خۆمان کەین، مافی خۆمانە، ئەرکی خۆمانە، واجبی خۆمانکەن جێبەجێکەین بین دەوام بکەین. بەڵام ئێمە لە بەرامبەر ئەوەیە کە مافی خۆمان وەرناگرین، ئەوە ئەبێ ئێمەش هەبەر حەقی ئەوە بدەین، هەر ئەوەیە کە بایکۆتەکە و درێژە بایکۆت بدەین. هەر ئەوەیە لە ئەمڕۆی کوردستانە زانکۆکان بە تەواوەتی دەرگاکانیان داخستووە کە چی لە بەرامبەردا هیچ هەوڵێک نییە بۆ چارەسەرکردنی ئەم باردۆخە، و ئەمەش بێگومان ڕەنگدانەوەی تەواوی هەم لەسەر ژیانی خوێندکاران هەیە و هەم لەسەر ژیانی مامۆسایان هەیە. ساڵانی پێشووتر ئەم شەقامەت جمەی داهات لە قوتابیان، بەڵام بۆ ماوەی دوو ساڵ دەچێ. بەتایبێت ئەم ساڵ قەرەباڵخی قوتابیان زۆر بەکەمی بەدی دەکرێت. ئەوانە شیکاهاتوون بە ئومێدیەوەن کە حکوومەت چارەسەری گرفتی موچەی مامۆستایانی زانکۆ بکا و ئەوانیش بتوانن درێژە بە خوێندن بدەن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.